ژیانی ڕۆژانەمان لەسەر ئەم ماتۆرانەیە، تەرەکە کار و کەسابەتەکەمان لەسەر ئەو ماتۆرانەیە. ڕاستە ئێستا مشکلەی گەورەمان ئێستا ئەوەیە تەنانەت ئەو ماتۆرانە ئەگەر بێت و حکومەت ڕەقەمان بۆ بکاتن کێشە و مشکلێک دروست نابێت. لەبەر ئەوەی بەیانی ئەو ماتۆرەکە حکومەت سەنەدی هەبێتن مەسەلەن بەیانی ئەمن ناتوانم دزی پێ بکەم ناتوانم کێشەش پێ بکەم ناتوانم مشکلێکی پێ ناتوانم مخالەفەشی پێ بکەم چکەم بۆ سەنەدی هەیە سەنەدەکە احتیمالە بە ناوی خۆم بێ ناتوانم بەس ئەو ماتۆرانەی ئێستا هیچ ماتۆرێکی سەنەدی نییە کە سەنەدی نەبوو احتیمالە کابرا لەوانەیە بچێت دزی پێ بکا لە یەکەشی بدا یەکەشی پێ بکوژێت و ماتۆرەکەی فڕێدات و دەڕوات لەبەرئەوەی سەنەدی نییە ئەوە کێشەکە دەگەرێتەوە سەر ئەو کێشانە بەس تەنانەت ئەوە دەما داوامان لە حکومەتی ڕەقەمان بۆ بکات و تا هەر ئەوەندەی مشکلە پارە نییە سەد هەزارە 150 هەزارە بە دەی دەی دەیکەین ئێمە هەموو ماتۆرەکانمان ڕەقەم دەکەین بەبێ کێشە ئەو ماتۆرانە کە داخل دەکرێت ئەوە هەمووی بە قاچاخ داخل دەکرێتن بەڵێ هەمووی بە قاچاخ داخل یانی بە زەبری پارە داخل دەکرێتن ئەوە کێشەکە لێرە ئەوی بە قاچاخ لەبەرئەوەی بە ڕەسمیات نایە ئەو ماتۆرانە ئا هیچ شتێکی بە گومرگ نایە وەختی خۆی چۆن دەهات لە لە 2009 دە و 11 چۆن دەهات بە گومرگ دەهات کە کە بە گومرگ دەهات ژمارە کاتی لەگەڵ بوو بڵێین دوو پلێتی ژمارە کاتی لەگەڵ بوو ئەوراقی خۆی لەگەڵ بوو لە هەر شەریکەک دەتکڕی ئەوان لێرە پشتگیریان دەدایە شەریکەی کە دەتکڕی ماتۆرەکە پشتگیریان دای ئەو پشتگیری دەتبردە دایاری مروری ماتۆرەکەت ڕەقەم دەکرد بەڵام ئێستا کە لە 2012ەوە ڕەقەم ڕاگیراوە حکوومەت ڕەقەمی ناکات لە 2012ەوە ڕەقەم ڕاگیراوە لە لە پاش 2012ەوە ئەو ماتۆرانە هەمووی بە علوجی داخل دەکرێتن. ئەمە کار و کەسابەتەکەمان هەم لەسەر ئەو شتەیە. ماتۆر دێتن هەتا لە کابرای دەکڕین کەفلی لێ وەردەگرین زرای نەبی عەقدی پێ دەکەن عەقدی مکافعەی پێ دەکەن کێشە نیە ڕسمی کابرای دەگرین لۆ چ لۆ دە 15 هەزاری دە 15 هەزارمە ئیستفادەی دەفرۆشین بەڕاستی ئێستا ئەوە زیاتر لە مانگێکە لەوەتێ ئەو بەزمە دەست پێ کردیا کەسابەتەکە هەنەمایە هەر هیچ هیچ بازار نییە بەڕاستی ئەمەش بە تەواوەتی لە خۆمان بێزارین بەس ئەگەر بێ و ڕقم بکرێتن ئەمە هەموو هەموو ماتۆرەکان ڕقم دەکەن کێشەمان نییە ئەوە دوکاندارە کابرا مەجبورە ڕقم کە بابێ ئێستاکەەوە ماتۆڕی من ڕقم و سەنەویە ئەوە ڕقم و سەنەویە چوومە دایرە دەرە 206 هزار نوێکردنەوە بەس نوێ بکەمەوە ڕقەمە ئەخە سیارە بە خۆی هۆندەی دەچی ماتۆرەکە خۆی بای 300 هزارە 206 هزاری بدە ڕقەمی و 506 هزار نی ملیۆنی بە کابرای بنم چ بکا کابرا فەقیری بەستە زمان چ بکا بەڕاستی پێ نا ڕقەممان کردیا ئێستا دەرە نوێ کردنەوە 206 هزار داواکارین کاک ئومێد خۆشناو بێتە سەخەت عیلاجەکی لەو کارەی بکاتن مەمنونی دەبین هەندە گوی ئاسانکاریمان لۆ بکاتن لە باتی 200 هزاری با 150 هزارمان لێ 100 هزارمان لێ وەرگری. ئێمە وەکو بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ بە فەرمانی وەزارەتی ناوخۆ تەبعەن دەستمان بۆ هەڵمەتە کردووە ئەویش پاش ئەوەی کە ئێمە ساڵێک زیاتر بەر لە ئێستا کە ڕێنمایی دەرچوو سەبارەت بە هاوردەکردنی ماتۆڕسکیل و ئۆتۆمبێل و تیایدا دیاری کرا چ ماتۆڕسکیلێک لە بۆی هەیە لە شەقامەکان بڕواتن، بێجگە لەوەی کە پێشتریش لە یاسا دیاری کراوە هەر سوارۆیەک کە لە شەقام دەڕواتن دەبێت تۆمارکراو بێتن، تۆمارکراو واتە تابلۆی هەبێتن و مەرجی تۆمارکردنیش چییە؟ دەبێ ئەو سوارۆیەی کە دێتن لە خاڵە سنووریەکانی هەرێمی کوردستانەوە داخل کرابێ و بەپێی ئەو مواسەفاتە بێتن کە دیاری کراوە. ئەوەی کە ئێستا لە شەقامەکان هەیە و کە ئێمە دەستی بەسەردا دەگرین سەرجەمی بەدەر لەو ڕێنمایانە هاتووە و بەدەر لەو ڕێنمایانەش بەکاردێتن. دەتوانم بڵێم سەتا هەشتای ئەو ماتۆڕسکیلانە کە ئێستا لەسەر شەقامەکان هەیە ئەوانن کە تۆمار نەکراوەکەیە یعنی ڕێژەیەکی زۆر زۆر کەمێ چونکە ئێمە نزیک لە 8000 ماتۆڕسکیلمان هەیە تۆمار کراوە ئەوان هیچیان کێشیان نییە و خاوەنەکانیشان مۆڵەتیان هەیە تقریبا ژمارە چاوشێوەیەوە مۆڵەتی ماتۆڕسکیلمان هەیە بەدەر لەوە ئەوانی تر کە لی دەخۆن هەموان بە شێوە نایاسایەکەن نە مۆڵەتیان هەیە نە تۆماریش دەکرێن و نە ساڵیانیان هەیە بۆیە ئێمە موجبەرین کە دەستیان بەسەردا بگرین. شتی نایاسایی ناکرێت بە یاسایی، کە بە نایاسایی هاتووە هەر بە نایاسایی دەمینێتەوە، ئەو هاوشێوەی ئەو ئۆتۆمبێلەی کە پێ دەڵێن علوج کە بە خاڵە سنوورییەکانی هەرێمەوە نەهاتووە، ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ مولزەم نین بە تۆمارکردنی، ماتۆڕسکیلەکەش بە هەمان شێوە چونکە لە ڕووی یاسایی دەڵێ مەرکەبە، سوارۆ، سوارۆ هەمووی دەگرێتەوە لە ماتۆڕێک دەگرتەوە تاکو قاتر و مەقتورەیەک هەمووی پێی دەوترێتن مەرکەبە، مەرکەبە لە بۆ مەرجی تۆمارکردنی چییە کە دەبێتن بە شێوەی یاسایی هاتبێ ئێوەش بە شێوەی یاسایی نەهاتووە ناتوانن بیکەن بە یاسایی بێجگە لەوە مطابقی مواسەفات نییە قەناعەتە بی زۆربەی هەرە زۆری ئەو ماتۆڕسکیلانەی کە هەیە کە ڕووداوەکان دروست دەکەن ئێمە تەماشای ڤیدیۆکان دەکەن لە کامێرەی چاودێری هەمووی لەبەر نەبوونی quality یعنی quality ێکی باشیان نییە چونکە ئێمە دیقەتمان داوە زۆربەی بە تایبەتی ئەو نوعەی کە پێ دەڵێن نامی ئێرانیەکە ئەوە کاتێک کە برێک دەکات لە خێراییەکی ئەگەر لە سەروو چل بێتن دواوەی دەسوڕێ و دەکەوێ یعنی زۆر ڕووداومان هەیە کە ماتۆڕسکیلەکە ویستێتی برێک بکاتن، ڕاست برێکی کردووە و یەکسەر کەوتۆتە ژێر ئۆتۆمبیلێک و ئیتر شێلاوێتی. تاوانی ئەو هاوڵاتیانە چییە؟ بۆچی بەو شێوەیە مامەڵەیان لەگە بکرێتن؟ چ ئەوەی کە خاوەنی ماتۆڕسکیلەکەیە کە تووشی ڕووداو دەبێت، چ ئەو ئۆتۆمبیلێک کە شوفێری ماتۆڕسکیلەکە دەکەوێتە ژێری. هەر ماتۆڕسکیلێک بەپێی ئەو مواسەفاتەی کە دیاری کراوە لە وەزارەتی ناوخۆ کە ئێمە بڵاویشمان کردۆتەوە لە دەزگاکانی ڕاگەیاندنیش بەپێی ئەو مواسەفاتە بێتن ئێمە بە خۆشحاڵیەوە لە بۆی تۆمار دەکەین. ڕسوماتی تۆمارەکانیش ئەوەندە نییە، ئێمە هەر بڵاومان کردووە چونکە بڕی پارەکان وەکو لەبەرکردن لەبەرم نییە، بەڵام بڕی پارەکانیشمان دیاری کردووە. ئەو بڕە نییە کە باس دەکرێتن پارەیەکی زۆر و نازانم چی چی، ئەوە نییە. بەپێی ئەو مواسەفاتە بێتن لە بۆی تۆمار دەکرێت و دەتوانێت لێی بخورێتن بە مەرجێک کەسەکە عێراقی بێ، وەکو وتم دەبێ لە ڕووی یاسایی کەسەکە عێراقی بێ بۆ ئەوەی بتوانی مۆڵەتی پێ بدەی و 16 ساڵی تەواو کردبێتن و لە ڕووی یاساییەوە ڕێگا پێدراو بێت.